بناوی خدای گەورە مهربان بینرانی عزیز سڵای خۆی گەورەتان لێ بێت. خۆشحاڵم لە بەرنامەی کتێبناسیدا بە ئێوە شاد دەبم. عزیزان، بۆ زانیاری بەڕێزتان پێشتر کتێبێکمان باس کرد و بەشێکمان لێ باس کرد کە کتێبێک بوو بۆ دەرچوانی ئامادەییەکان و ئەو قوتابی بەڕێزانی کە دەیانەوێت بڕیار بدەن لەسەر ژیانیان چۆن گونجاوترین بواری خوێندن لە زانکۆتا دیاری دەکەیت. باسمان کرد کە ساڵانە 100,000 بۆ 120,000 تەلەبەی پۆلی شەش هەیە. ئەم پۆلی شەشانە بڕیارە دەن بۆ داهاتوو ژیانیان، بڕیارە دەن لە داهاتووە ببن بەچی و چی پیشەیەک هەڵبژێرن و چی نازناوێک هەڵبژێرن و لە ناو خەڵکا بەچی بانگ بکرێن و چۆن بتوان لەم پیشەیەوە خزمەتی کۆمەلگای پێ بکەن، خزمەتی دنیای خۆیانی پێ بکەن و بەرهەمێکیان هەبێ بۆ قیامەت. عزیزان، ئەم کتێبە نووسەری بەڕێز کاروان خەلیل کەریم دایناوەکە، نووسەرێکی گەنجە، شارەزایە لە بواری گەشەپێدانی مرۆیی و بە خۆشحاڵیەوە ئەم دوو کتێبە لە سلێمانی و هەولێر هەیە لە کتێبخانەی سایە لە سلێمانی و کتێبخانەی حاجی قادری کۆیی لە هەولێر. عزیزان، ئەم کتێبە لە چەند بەشێک پێک دێت. باسی ئەومان کرد کە 75 سەرچاوە، 23 سەرچاوەی کوردی لەم کتێبە بەکارهاتووە، 42 43 سەرچاوەی عەرەبی، واتە بە نزیکی 75 کتێب کورد کراوەتەوە و دراوە لە عەسارە و هەڵێنجراوە و جوان و پوختە وەکو شەربەتێکی وەکوۆڵە تێکەڵەیەکی جوان حازر کراوە، کراوە بە کتێبێک بۆی تۆ تۆی گەنج بزانی چۆن بڕیار بدەیت لەسەر ژیانی خۆت بە چەند هەزارێک و بە کڕینی کتێبێک کە ئێمە زۆر جار وتمانە ئەمە پاری ڕەمزیە دەخرێتە سەر کتێب. بە هیچ شێوەیەک نە نووسەرەکە ڕازیە و نە عیلم و زانست و زانیاری ڕازیە بڵێ ئەم کتێبە مقابلی 3000-4000، بەڵام ئەمە و کۆڵێت یاسای ژیان وایە کە تەبع کرێ و دەترێت بە چەند هەزارێکی کەم، بەڵام بە مانای کەلیمە ئەمە بۆ خۆی نرخێکی مەزن و گەورەی هەیە بەو مەرجەی کەسەکان نرخی خۆیان بزانن و بزانن چۆن بەکاری دێنن. ئازیزانم، لە کتێبەکەیە باسی ئەومان کرد کە چۆن بتوانین ئێمە بە جوانی و بە مەزبووتی بڕیاری ژیانی خۆمان بتین، چۆن بتوانین هەوڵ بدەین ئەو بەشانە بە جوانی و مەزبووتی هەڵبژێرین. لە پەڕی بابن لە بەشی یەکەمە هونەری بڕیاردانی باس کرد. نووسەر باسی ئەوی کە چۆن بڕیار بدەیت، چۆن بتوانین لە ژیانە بڕیار بدەیت، ئایا چۆن بڕیاری تەندروست بدەین. و باسی ئەومان کرد کە بڕیاری کورتمەودامان هەیە، بڕیاری مامناوەندمان هەیە، بڕیاری درێژخایەنمان هەیە و هەندێک بڕیارمان هەیە بە پلەیە، هەندێک بڕیارمان هەیە بەڕاستی بە حکمەتە و هەندێک بڕیاریشمان هەیە لەو بەینایە تۆزێک تەوەتر و دوودڵی و دڵاڕاکی تیایە، بەڵام تۆ بێ بزانی بڕیارێکی چۆن بدەیت. و لە بەشی دووەمان نووسەر باسی خودناسی کرد، چۆن خۆت بناسی، چۆن توانە زانستیەکانی خۆت بناسی، چۆن بتوانی ئەو بوارە و بەهرەی کە تۆ تیایە سەرکەوتوویت بیناسی. و تەنانەت باسی ئەومان کرد نووسەر هاتووە لە بەش کۆتایی بەشی دووەمە کۆمەڵی خاڵی هێناوە کە چۆن بتوانی خاڵە بەهێزەکانی خۆت بناسیتەوە کە وتمان تۆ ئەگەر جیاوازی لە خەڵکی، ئەگەر تۆ سەرکەوتوی لەگەڵ هاوتەمەنەکانی خۆتا، ئەگەر هەندێشت هەیە بە خێراییەکی کەم جێبەجێیەکەی، ئەگەر هەندێشت هەیە دەست و پل و وەستایی و جوانکاریەکە تیا هەیە کەوات نەڕۆی نەڕۆی سەرخەت، تۆ بوەستە ئەلێرە، تۆ لەم بوارەیە شارەزای و تۆ خەبیری وەتوانی لەم بوارەیە سەرکەوتوو بی. لە خاڵی سێمان نووسەر لەم کتێبەیە چۆن گونجاوترین بواری خوێندن هەڵدەبژێریت لە زانکۆیە و بۆ زانکۆ پەیمانگا هەڵی دەبژێریت، نووسەر باسی زیرەکی جۆراوجۆرەکە. لەم بەشەیە لە لاپەڕە 49 هەتاوەکو لاپەڕە 76 واتە بە کۆمەڵێ لاپەڕی جوان نووسەر باسیەوە دەکات چەند جۆر زیرەکیمان هەیە و جۆرەکانی زیرەکی کامانن و چۆن تاقیکردنەوەیەک و پێوانەیەک بۆ خۆم بکەم من لە چی بوارێکا زیرەکەم و ئایا چی بوار و بەشێک گونجاوە بۆ زیرەکیەکان. زۆر گرنگە، زۆر گرنگە بە ڕێزێک لە کاکتۆر من لە فلان بوارە زیرەکەم، بەس نازانێت چی جۆرێکی هەندەسە، چی جۆرێکی بوانم و ناز بەشە زانستیەکان، چی جۆرێکی بەشە زمانەکان، چی جۆرێکی بۆ زانکۆ پەیمانگا لەگەڵ ئەم زانستی دەگونجێت. تەنانەت نووسەر لە لاپەڕە 51 مەسەلەی IQ هێناوەتەکایەوە کە intelligent question، واتە ئەو پرسیارانەی کە بۆ زانست و زانیاری و بۆ بواری زیرەکی دەکرێت، کە کۆمەڵە تیۆری هێناوە کە ئێمە تیرۆکی بۆن و تیۆری IQ-مان هەیە، هەمانە زبەرونە بە زیرەکی چۆراوجۆر، هەمانە بۆن نووسەر بە هەر یەکێک لە شێوازی لە شێوازەکان کە قیاسێک دەکات، هەڵسەنگاندنێک دەکات، پێوەرێک بۆ تۆ دادەنێت کە ئایا تۆ توانای زیرەکی چییە و پێوانەکانی زیرەکی چییە و پێوانەکانی زیرەکی لە چەند خاڵێکە نووسەر ئێمە بۆمان ڕوون دەکاتەوە. تەنانەت نووسەر باسی وەکو زانیاریەک بیزان، نووسەر باسی زانستی IQ-مان بۆ دەکات کە لە ساڵ 1950 لەسەر داوای وەزارەتی پەروەردەی فەڕەنسی پزیشکی فەڕەنسی بە ناوی ئەلفێرد بێنی لەگەڵ سیمۆنی هاوکاریدا هەوڵیان داوە کە تاقیکردنەوەی بکەن بۆ زیرەکی.
وزیرەکی دیزاین ئایا و کەسانی کە شارەزیان وەزیرەکییان هەیە لە بواری دیزاینە کە بکرێت لە ڕێگەی و خوێندکاران لە بە جۆری توانە عقلەکانیانە بزان چی جواری توانای عقلیانە و چی جواری زیرەکن و لە چی بوارێکا مەزبووت و چاکن و لە سود لە سفێربوونی ڕسمی بۆ نمونە وەرناگرن ئەمە لە بوارە زیرەکن لە بواری دیزاینە دوایەوە ئینجا کە پیوانەکەی ئەلفێربێنێ چەندین پیوانەی دیکە پەیدا بوون کە پیوانەی وکسلەر و بۆ گەورەکان و هەموویان ینی کۆمەڵێ پیوانەی ستانفۆرد بینی پێدەڵێن ینی کۆمەڵێ پیوانە هەیە کە ئێستا هەڵسەنگاندن دەکرێت بۆ مناڵ کە دەڕاستیەکەی دەوێت ئەگەر ڕاست دەوێت دەبێت حکومەت ئەم پیوانەیەش بکات دەبوو حکومەت ئەم هەڵسەنگاندنش بکات دەبوو حکومەت ئەم جۆرە تاقیکردنەوەیش بکات بۆ قوتابی ئینجا هەڵیداتەوە سەر بواری توپی هەندەسە قانون هەر شتێک ئەمە لەم وڵاتەیە بەداخەوە تۆ دەربەرکردنت باشە و زیرەکی لە دەبەرکردنە هەمووی دەرەجەکانت 98.99 هەڵیداتە توپ کە ڕەنگە لە هەندەسەیە زیرەک بێت یەکێکی تر بۆ نمونە لە بەرکردنی باش نییە تۆزێ دەرەجەی کەمەێنێت سەرەکەی هەڵداتە هەندەسە یەکێکی تر دەرەجە نایێنێ بەڵام لە من خۆم حاشای لێ ناکەم لە توبێک و لە دکتۆرێک و مهندسێک زیرەکترە بەڵام لەبەرەوەی دەرەجە نایێنێ هەڵێداتە سیاسەتەوە یان هەڵێداتە بواری عسکەریەوە هەتا مردن حکومڕانی وڵاتاک هەتا عالمێک باسی ئەوە دەکات دەڵێن لە شەرق الأوسەتا بەداخەوە ئەوەی کە بۆ نمونە زیرەکە و بەحساب توانای مێشک و ئەوەی هەیە جاری وایە هەڵنادرێتە عسکەریەوە هەڵنادرێتە سیاسەتەوە ئەوەی کلیکێکی تر بۆ نمونە لە بوارێکی تراسەرەکەی هەڵدرێتە بوارێکی عسکەری یان بوارێکی ڕاگەیاندنەوە یان بوارێکی شتێکەوە یان جاری وایە ئەوەی کە دەرەجە ناهێنێت هەڵێداتە شەریعەوە ئەوەی کە دەرەجە ئەهێنێت بۆ نمونە هەڵێداتە شتێکەوە کە ڕەنگە لە بۆ شەریعەکەت بتوانێت زیاتر خزمەتی دین بکە خزمەتی کۆمەلگا بکە ئەلمهیم کە زۆر لە بابەتەکەی خۆمان دەرنەچێت ئەمەش بخۆی پێوەرێکە تا ئێستاکێ حکومەت ڕەنگە نەیتوانیوە چارەسەرێک بۆ ئەمە بدۆزێتەوە پێوەر لەم وڵاتەی ئێمە بەداخەوە تا ئێستاکێ پێواری تەعینبوون و ئیشە پێوەری حەز و ئارزوو خولیا و ئەو شتانە تۆزێکەمە کە ئێمە بەداخەوە وەکو و بەختیار من قەنەعەتم وایە کە مەسەلە گەر ئیش و کار و کاسبیش بێت گەنجێک لە بوارێکە شارەزا بێت ئەتوانێت لە داهاتووشا کەم تا زۆر بتوانێت لەو بوارەیە داهێنانی خۆی بکات و بتوانێت ئەسپی خۆی تاو بدا و بتوانێت کار و کاسبیەک بەو ئیشە بدۆزێتەوە بۆ بوارە بدۆزێتەوە کەواتە کۆمەڵێ شتی هێناوە کە ڕەهەندەکانی ئایکیوە نووسەر باسیەوە دەکات دەڵێت تا چەند توانای ژمارەکان و تا چەند لە بواری لۆژیکە و تا چەند لە بواری زمانەوانیە زیرەکیت واتە تۆ ئەگەر توانیت لە بواری ژمارەیە و لە بواری لۆژیکە و لە بواری زمانەوانیە ئەم بوار ئەم سێ بوارەت زیرەک بوو واتە ئینجا کە ئیمتحانی ئایکیو دەکەن لەم سێ بوارەیە هەڵسەنگاندنت بۆ دەکەن ئێمە لە دەرەوەی وڵات زۆر جار بینیمان من لە وڵاتێک دەمخوێن زۆر جار مناڵی ئەو وڵاتە دەبرا بۆ ماریزیە زۆرجار لە قەتعەیە دەمبینی لە وڵاتە لەسەر جادەکان لەوحەی ئەلانەت هەڵەواسرە دەیانوت منداڵە زیرەکەکان دەبرێت بۆ وڵاتی ماریزە لەبەرەوەی ئیمتحانێکی ئایکیو هەیە لەوێ بۆی کەسە زیرەکەکانی ئەو وڵاتەت بدۆزرێتەوە تەمە نەک هەر وڵاتێکی عەرەبی جاری وایە لە وڵاتەکانی شەرق ئاسیاوە لە وڵاتە ئەفریقیەکانەوە لە هەندێک وڵاتی بۆ نوونە ئەمریکاوە هەمووی ساڵانە کۆ دەبێتەوە لە مالیزیا یان جار وایە لە یابان دەکرێت یان جار وایە لە کۆریا دەکرێت ئەمانە توانە زیرەکیەکانی بواری ئایکیویان هەڵدەبژێرێت کە تایە چەند لە بواری ژمارە زیرەکەن لە بواری لۆژیکە زیرەکەن و لە بواری زمانەوانی و بوارە زمانەکانە زیرەکەن ئەو وەختە بە هەرسێکی کۆ دەکرێتەوە ڕێژەیەک ئایکیو دادنێت کە بەڵێ ئەم مناڵانە نخبن ئەم مناڵانە لە کەسە زیرەکەکانن کە ڕەنگە لە وڵاتی خۆمان نەبێ بەڵام لە وڵاتانی ترکە ئەو جۆرە کەسە زیرەکانە لەو سێ بوارە دۆزرایەوە حکومەت ئیشیان لەسەر دەکات حکومەت داهاتویان مسۆگەر دەکات ئەمانە بۆ کوڵێت ئەمانە نەوتی ڕەشی وڵاتن ئەمانە ئاڵتون و ئەلماسی وڵاتن تۆ منداڵێک گەنجێک کە لە وڵاتانی تر وایە لە وڵاتی ئەمریکا لە یابان لە فەرەنسا لە مالیزیا کە کەسێک هەیە نوخبەیە و ئایکیوێکی زیرەک ئەمە حکومەت ئەیگرێت نەک ئێمە کەسێکی زیرەک بێ حکومەت وەکو لە کشمەلیکی لێ بکات و بە زۆر پاڵی پێ بنێ ڕاکات بچێ بۆ وڵاتانی تر کە بۆ خۆی معاناتێکە کە ڕەنگە لەم بەرنمەیە جێگەی ئەوە نەبێ من باسی بکەم بەڵام بەلانی کەمەوە تۆی باوک و دایک و باوک ئەمە بزانە ئەزیزەکەم تۆ چوار مناڵەتەیە دەتەوێت بۆ نمونە ئیشان پێ بکەی کاسمیان پێ بکەی ئاگادار بە ئامان سەد ئامان ئەو مناڵەت کە ئایکیوی بەرزە توانای زیرەکی بەرزە ئەمە لە داهاتووە دەکرێت دەتوانێت بەو زیرەکەی خۆی تۆش و مناڵەکانی کەشت و نەنک و باپیرە و خەسو و غەزووری تۆش بژێنێت تو ئەمەیان پشتەمەری ئەگری یەکەیتە دوکانێکەوە یان یەکەیت بە شوانییە کەمانە مینەی پیرۆزن بەڵام با یەکێکی تریان بیکا کە بواری زیرەکی نییە
کبواری لبواری دسا کمپیوتر لبواری سیاست لبواری شته که زیرک نیه رنگ گنجی کتیان منال کتیان هر خوی حس کرد لشوانی هر خوی حس کرد لفلاحت هر خوی حس بکرد ایش دوکان و مارکت بکات بلام اما ایتیان تو درکی لخواندن لبرو لامی از زیرک باید تصد دوکان که بس اما ایتیان تپوی باعث بشه تخرد دلکوت تو عکست کرده تو عملیات عکس کرده و زیرک کات کرده دوکانی کوشتت تم ملاقات بزرگ نرد بود مکتب ولی اما هیچی تیاب سرنیه لدکان زیرک نیه شهرزانیه خلق فیری دیگه کات امید نرد بود مکتب امش فشاری هنال لتجارتا امش فشاری هنال لخواندنا کوانت براسی تو صفر بده سو نتوانی لجیانا هم خود بریاره باش بدهی هم بتوانی سرکوتن بوم دال کانه درست کی بایه همونی شد دلیل دایکو باو کج دگر من دال کانه دبی کتاب خونم دبی فیر بی بریار بده که ام من دالیان پاریس زیاتر تیاب صرف کم چون که ایکیوی برستره توانه زیرکی برستره بله نوستر در رواد دوایی بسی که هاوارد گاردنر من بویند که بس او دکه دلت چون کامل زیرکی من هست توی گنج کسیری این برنامه دکید تو نبی بلی یک جور زیرکی من هست کامل زیرکی من هست کمش بو خوی دوایی که ام بیردوزه ام فرازیه ام شوازه که هاوارد گاردنر دای نه که لطیورکه سلمان دی تنها یک زیرکی من نیه کامل زیرکی من هست لهمو بواره که تنها و تنها لیک بواره زیرکی من نیه و وایلی هاد که ام سلمان دی که دوزینوی جورکانی زیرکی و توانه زنست عقلکان تنها لیک بواره حسر نبید دایک باوک حکمت تنها نه یک بواره نبی حسری بکاد دبی کامل زیرکی تره بی که خوشبختین که ایستاکه هندی امتحان هندی هلسنگاندن هندی شتی تره کرد که بداخه و دوای 20 سال 30 سال حکمرانی مولاتی خومن اینجا تازه به تازه کم فکرانه چندین سال لدروی ولات هیه کامانی خومن زوجر آوانی کپوستیانه با کیف سلطان اتی با ولاتان بلام ام اقلانه ام بیردوزانه ام بیروهوشانه نه هنو با وزارت کانی خومن که بله عزیز کم تنها و تنها به امتحانک لبروی باختیار زیرک و درجه نه اکثری بی که به برسترین درجه و بی که به برسترین کالج بلام نفری کتر بس لبرکدنی باش نیا بی که به اسفل سافرین و لخرابترین کالج دانی دبی حال سنگانتی تربیت دبی شوازی تربیت دبی اسطوبی تربیت که حکمت بیری لبکات و تنانت نوسر بس یو دکات که بله که تو جورکانی زیرکی زنی دتوانی دیار بوارکانی خوندنش به جوانی به مضبوطی دیاری که حتی نوسر لخاله که با بینرانی عزیز بایی بزنن هاو تو کامل زیرکی هنوه کامل زیرکی هنوه که تو تنها و تنها نتوانی لیک بواره زیرکی خود دیاری که یعنی من جاری وای که یک دلت تنها لام بواره نخیر نوسر هاتو هشت بواری هنوه که ام بواره نه همو بواره زیرکی یه چلوانه بواری زمانوانی هی لبواری جستی ازیرکه، هی لبواری لوجیک ازیرکه، هی زیرکه لبواری میوزیک و آوازه، هی زیرکه لبواری کسایتی و خودا، انترپرسونال اینتلیجنس، هی زیرکه لبواری سروش تو جنگیا، هی زیرکه لبواری کمالاتی و علاق بستنا، هی زیرکه لبواری شون و لبواری بینینی دوروبره، ای ایو دزانن، کس هی لملاطیا. که من استهر سنگاندنی بوده کم اما زیرک لبواری کمالاتیه است اندام پرلمانه و یا خود وزیره یا خود لکابینکانی تره وزیره همو زیرکانی کانی تر خصویت گیرفانی واتا چندین هبو لگل اما دکتور بون مهندیز بون محامی بون خریجی انگلیزی بون خریجی کمپیوتر بون بلام بون منعوان زیرکی تر بون بلام ام زیرک بو لبواری کمالاتیه لبرو لبواری کمالاتیه که خویا لحزبکای پیش کوتو بوا لر اخلاقیا پیش کوتو بوا هل جادن درجه کی برزی ناو نمره کی برزی ناو و رجی کی زوری ناو لناو پرلمان شهر به زیرکی کمالاتی که بو بر رئیس کتله یا رئیسی بو نمونه لجنه یا شتیگ و استش که بو نمونه تقاعد بو یا تواب بو استش هر بو نمونه نخبه یا استش بو نمونه رقمه بلام دکترای نیه شهاده برزی نیه خریج طب و هندسه و قانون نیه عزیزم کاتم بسکم لچیه او دایکو باوکانا او کوملگای جاری وای هندی کس د کوجید به معنی کلمه و توی گنج کسری ان برنامه کی نروخی و پش نکیتوا و کول ندید و سردت نکنه ولا هنگا وکان جیان بلن تو درجه نه هنا یعنی تواو و ته تو زیرک نید نخیر نخیر بختیار پد دل تو بل زیرکی بله تو دتوانی به زیرکی که خود لبوارکانی خودتا لدهاتوه دیان دکتوری وکو من کریچی به لبینای که تویا که ما خوما نبینین لجاده ارزی یا لجاده شهر عطیبای هولیره و شهرکانی تره جاری و دیان دکتوری و ماموسای زنکو کریچی نفره که اینکه رنگ دبلومیشی نبه که تا زیرکی تریش مهمه کاملگاه اما متیب گاد دبی همون من گرنگی بما بدین زیرکی تر گرنگه
بله من دید نشر مودن کسی نمونی و من هی سیاست دکاو منو تو بر روابط پاری ملاقات بر روابط بله من دید زیرکی تری هبوه و کسی جنال که تو رو زیرکی تلاک و قلبرینی هبوه و زیرکی پرم خوردنی هبوه نه شرط نیه اما براسی تعمیم کردنه اما براسی بیوجدانیه اما هند زیرکی تری هبوه بوی ملیون یا ملیون و نیو دو ملیون جاری و هی لعراق که هل جادن دکرد نفری که گنجه که شهاده نیه بلام هند زیرکی هی ملیون و نیو دو ملیون دنگ دهنه اما زیرکی تره دبید دایک و باوک بیل لو بکنه چون بتوان ام زیرکیانه همو ام هش جور زیرکی که باس مان کرو و کتیب اکی کاروان خری که لم کتیب جوانه بود چون جناب تی باز کدو بچن هزار اک دیکری دبی بی خوانی تو بوی بزانی چون زیرکی کانی خود به هزکی حتی تناند نوسر باس یو دکا دلا هنی کسا بور زیرک بونه لبواری زمانوانیه هنی نمونه یه ناو تو خوشه مثلا کشک پیرمیرد جوان رولینز مورای که امانه نوسری که ام جوان رولینز نوسری که بنابانگ بوا و یکی بولوانی پرفروشترین کتابی ها بوا و کتابی هاری پوتری دانه و کهاتا تو اتوانی بواری زیرک بی هیا بوا بوانو نه زیرک بوا لبواری جستهی ها کامل نوسری ها نه کامل بابلنشتی ها نه که لبواری جستهی ها بز لجسته ها شاری شاپلین منو تو رنگ چهار قصه ایمانی نبیستی بید بلام شاری شاپلین یعن چارلی شاپلین یعن چارلین شاپلین به جوری زمانکان که دخوین دره توا تا میجو بیتو تا مروایتی هبید اما باز دکره کاتا لم باری توانی خزمتی بکد و توانیو تی کل پنجموری که هبید لجیانه برو بوزی کمال اگ نوسر هندیشتی هنو هر یکیان بو گنج جوان من نمونه یه ناوه تو بایی و انا زانی اما و کواله بس دلی تو دینو نه پید دلین کسی تر هبوه لو لیره لولاتانی لأوروپا لأمریکا لولاتی عربی و لولاتی اسلامی و لولاتی نسر کسی تر هنه لبواری لوجیک زیرک بوا احمد زاویلی مصری اینه توا ستیفن جوبس اینه توا ماری کوری اینه توا که هر یکیان لبواری که شارزابونه ستیفن جوبز که با صدانی دکتوراکی وکو منو تو که سری ام برنامه دکین و ام برنامه رک دخین صدانی وکو منو تو ممنون این شریکی اپلین که بوانو مونه کمپانی اپل که ستیفن جوبز دایناو که شریک که شرط نیه خبیر بو بیل کمپیوتره که شرط نیه بوانو شهاده بو بیل کمپیوتره بلان هندی بواری تیرا زیرک بوا نوسر امامان پیب گینه نوسر بواری میوزیکا لعبدالباسط و لبیتوفن و لبهجت یحیی خومنو یعنی اندی نمونه هنا و تو کمان زیرک بونه لآواز زیرک بونه لمیوزیکا و پنجی و کول پنجموری خویان کردو لبوارکی خویان توانی ان سرکوتوبن کاتوش بخوی خالی گرنگ نو سر ان تو لبواری خودا کسیاتیا کومله نمونه ان تو لبواری سروش تو جنگیا که خلچ کبو بون شهرزاب و لخبیر بو يعني نوسر كينيته لبريطانيا بس خبير بو لميموني شمبازية واما هو كارك بو خبير بو لمو ناني خوي بيدابكا لمو ناوي خوي دابكا لمو شعر زابت تنانا نوسر نموني كينيته شاهيناس حسيني هندي افريتك اللي هندستانا كبس خبير بو لو بواراني كبتواني لري روكا و جيجو جاوا بتواني شعر سد دروسكا تنانا نوسر هنويت يولد شوار صد جوري کریمی پزشکی درست کرد ولگ جوگیا. چنین یک خرید و کلاد دانش تو آواز دست نقان و دانش تو بدیار ورقیش ای فور شهاده و بود چکلم بواره نتو آنوا خوی بر پیش بخه. همان کریم همان ملحمه همان بون منا دگ جوگیا و درمان نداری ولاد درست کرد باز نم ولاتیا بیر نکرای و تو نم ولاتیا بر پیش نشوا رنگ است بر رزق سریم برنامه گله حکومت نیاله حزب نیاله فلان نیاله امش رنگ یکی اگر بیانو کن بیه بلام او کسی که حکومتی شا اویش بزیره کی اگر منو توی دستمو کردوه اویش بزیره کی اگر او کسی که و کل رازی نیه بویش اویش با کومل زیره کی اگر همو حرب جاردنی قناعت بو خلق دکاتو اگر الله خلق لبر پاره دوائی دکو اویش بخوی زیره کی اگر توانو تی خلق بدوائی خلق بکا اگر توش دو بمن دلی که اگر تو خلق چکه لبر دنیان پیدا کنم اولش بخوی زیره چیه که عزیزم خاکی که تری شیا چوارشانه و چک و استحیه نتوانه و ترسه بکار بینه که حتی بخوی اما به براستی اما لوکالی نوی زیادتری دوی اما راست اما ملتی که بخوش مو بتوش و به همو منو بدای که باوکانش منو بس فیری بیانو گرتن بوینه بس فیری عذری هنانو بوینه دبی بیر لو بکنو بچین اصلی اشتکان که براستی کامل زیره چی هیا لناو تاکه کانه دتوانن سرکوتو بن نو سره باسی کومراتی دکات باسی نینسون ماندنه که چون لسجنه توانیوتی اداری ولاد بکا باسی دکتور زاکید دکات باسی اپرا دکات
اوپرا وینفری لشون که باس دکاد دلاد چون با مقابله که من رش پیست یکو ناشین یک مالا که برای مقابل چی که وی مقابله که دموتی تو با هیچ شتیگ ناشی الان پیه مود لپرزگاش بلا ووتی من هچن سیس روچاوی تو کم با هیچ شتیگ ناشی خوی باس دکاد لرود لشون که گیره تا اوپرا وینفری استاکی به ملیونه ها یکی که لعبرد دولمنکانی جیهان و دکتورای نیه لطباگنج جوانکان ویرتان نچه ولا ششی اعدادی هندسی نه ناوه كواتا وهر هاد كسكاني خوشمان او برزاني ك لشوين كاني تر لكردكاني خومن لتركيا لايران لسوريا لعراق ككسيك سر كوتوب وشتني شهاده برزي هبيت شتني شهاده برزي هبيت اما بون من مثلا كسيكي ناسراوي لكرد بون من استاكل لم كاتيك من تقصد كان لسجنايا اي اما دكتوراه هي بويا قشتو بو بلا برزا ای دکترای هی بون من شهادی برزی ای ما مصاید نان کوی نخیر رنگ کمال زیره کی هبی بوی تو آنیوتی سطع ده دو سطع هشت هشت و نیو چنه بی همو ترکیه کاتوش بخوی خاله کی زور گرنگ و مهمه که چون بتوانید سرکوتن بدست بینی لجیانه چون بتوانی زیره که کانی خود بکار بینی نو سر هنی شوینی تر هنی کسی شهرزای لشوینه لبینره لبینینه کمال نمونه هی ناو تو کمالشتی هی ناو تو دیارم بابتا دریجه ده کشید نابره گورده گرینو بردوام ده بینه سرم کتیبه فرم سلای خواهی گورتان لبید بردوامین لبرنامه کتب ناسی و لکتبی که چون بتوانین گنجاو ترین بش و یا خود گنجاو ترین اختصاص حل بجیرین بو ده هاتوی جیانی خومن به تابتی ام کتبه نسراو بو او برزانی که لآماده تخرج دکن عزیزان چون بتوانم زیره که کانی خوم درب خم نسر پیوانه که هنوا که من نچم تفصیلی و پیم خوش بیخون نوا که چندین خالی هنوا دخالی هنوا و هر خالق بون منه یک دو سه چواری بوده نوا که آیتو یک هنی یا دو هنی یا سه هنی یا چواری یا پنج ده پرسیاری لتو کردو که لانجام دکار پنجا خال للاپر شستو پنجی کتیبه که اماجی پی کردو که چون تو پیوانی زیره که خود بکی با امیدم که او بیخون نوا و پیوانی با خودتان دیاری بکن تنانت نوستر باسی و دکات تو ایل بواری زمانوانی چند زیره چی ایل بواری جستهی ایل بواری لوژیکی ایل بواری میوزیکی لبواری کسایتی سروشتی کمالایتی شوینی و با دوروبرو و شوینکان ایل چند زیره چی نمره کودکی تو و هر ایک لو بوارانه که تو ایل بونب دپرسیارکه بکن لبواری زمانوانی دپرسیارکه بکن لبواری جستهی و حتی تو طبعا رنگ سقرز بی من لبرنامه که من همود بوبخون و تو حسابی بوبکی بلام بگبونی کتیبه که لبردستا من دلنیاتا کمو تو اگر تا استج ند زانیوا لچی بواری که زیره که تو توانی بره بره هست بوا بکی که تو لچی جوره بزیره که ولچی بواری که زیره که ولچی بواری که توانی اسبی خود تاو دی ولده هاتوا بتوانی سرکوتو بی باید تناند نوسر اینجا که هاتوا کمال خالی نوسی و لکتبکه که آیا او کسانی که لبواری زمانوانی زیره کن بچنه چی بشک مثلا نوسیوتی که لبواری زمانوانی زیره یا سب و باشه زنست کن باشه زمانه باشه کمله خالی هنه و کملشتی هنه و که تو اتوانی لو بواره و همو کولیجکانی نوسی و که لبواری هنه زیرک بی کواته تو اتوانی لداتو بی بی بشاعر توانی بی بی ادیب بی بی بچیروک بی بی بشانوگر بی بی رومان مهم کملشتی هنه و که من نشم تفصیله و لبشی دو ما آیا و کسانی که لبواری جستهیه زیرکن لبواری جولیا زیرکن بچنه چی بشه که زانکو هاتو مجموعهشتی داناوکا ام بشانی زانکو پیمانگا تو اگر بچی تاو بشانی بشی ورزشا بشی دکتوریا بشی نشتگریا بشی پرستاریا بشی بونو نخوشوانیا بشی جنگیا بشی میکانیکا سرکردنو هوا سازیا بونمونه مثلا لشانویا لناو بونمونه هنره شانویا شیوکارا مادام تو زیرکی لبواری جستیا تو توانی لبواری زیرک بی یکی کتر بونه لبواری زیره چی بیرکاریه ام بشانه با تو باش و چاکو مضبوطه یکی کتر بونه مونه شهرزای لبواری خوده شهرزای لبواری کسایتیه کومله بشی با دیاری کردو که ام بشانه تو اتوانی اسپی خوتی تیاتاو دی بشی کتر بونه لبواری جنگه خالکانی هموی نوسیو بشی کتر لبواری کوملاتیه نوسیو
تصور کرد لبواری کمراتیا زیره کی نوسر بوی نوسی ولی وریا بر راجعندن بی نشه بس بلی تعینات هی آنیه تو لبواری راجعندن زیره بی لری راجعندن و رنگ لدها تو رادیوک دنبنی تلویزیون دنبنی بشه کی اعلام دنبنی سایتی کی سرکوتو دنبنی بشه کی بون منا اعلام و بون منا اعلان کردنو و چون پروپاگاندا و آنی که پروپاگاندا پیرن لزمان انگلیسی لامو تو بتوانی اجلا سر خود بکی اجلا سر بکی بتوانی بونمونا بشه کی دنبنی افسیک تی دنبنی اشتیک دنبنی بو چاپ منی اویم بتوانی لبواری زیرک بی هکی کتر بونمونا کمراتی زیرک حالا تو بونمونا بچو بشه بازارگری بشه بازارگری بشه هتل کانو گشتیاری تو بشه که تو گرینگا المهم که رنگ ایمان نتوانی بشه شونی دانا و هر مو بشه کانی باز که دو که اوجد لبشه سیما لکوتایی بشه سیما دوائی وی که هر سنگاندن یک بو زیرکی جناب تانکات پیت علی ام بشانه تو لم بواری زیرکی کوتا ام بشه با تو باش لم بواری زیرکی کوتا ام بشه تیر با تو باش خاری چوارم که بسریعی د چین بسر خاله کنه که امید کم کتب گف خو نو بشی چوارم روتان لشانو جیانه آیتو چی دویت و آیتو دبی رو لجیانه چون بیت و تو دبی چی رول یک بیگری لجیانه و آیه برداری کو داو تو چی بی تو چون بیت قد تانوی جیاواز بن نو سر تو قصه کی دکتور مصطفی ابو سعید اینه تو قال د تانوی جیاواز بن و ناو شورتان پاش خوتان بردوام بیت او کاری که جواز بلی هاتوی انجام بدن با مرجه که نوتن بلانی که متابین سه سال بروه چند گرنگه ایمه نازه این قیامت که هلسه بلام حتا جیان جیان نالی هرمینی محوی هرمینی هنده نوسر هنده سیاست مدار هنده خلق هنده کسایتی اتلا همو بوارکانه ام کسانه نویانده چه تا میجوه و و میجو جیل لدوی جیل دی گیرته و چند گرنگه تو رولی خود بزنی آه تو مروه که ده تیوی بیتو هنی راو دینار بکیتو و هنی پارکو کیتو سیاره و خانوی بکریتو بروی تو کس ناو نبا لتعزیکه کمول فاتحات بو بدلی تو تواب بروی آه تو وایا لبشی چواره ما نوسر زود جوانی ناو آه تیوی تو وابید روم رولا ببینی چند مهمه نوسر تنانت باسی او دکادله تو جاری و هیا یعنی تنانت قصه کی برایان ترسیه نتو ولی گرنگ نیه لکوی لکو هاتوی او گرنگ بزنی بو چو در روی چی دوی لجیانه اینجا که تو اتوی سرکوتو بی دتوانی سرکوتو بی لجیانه حتی تنانه نوسر لشونه که باسی او دا گیره تو داره تو جاری و های فلیم یک پنجا القیه صد القیه دو صد القیه لم دو صد القیه رنگ بده هزار کس بناوی اکتر و بجداری کدو بتابتی فلیم هندی کان و فلیم هولیو دکان بلام داره لم فلیم ها دکس خلق ناوی ازانه بیس کس رولا بینه ابي تشني خبيترو قلاويتر هبي لا اكثر ولا لا فيلم لا بطل فيلمك قلاوترا لا بطل فيلمك زيركترا لواتش لا لكشي بطل فيلمك جوان تربيه بلا نيتواني او رولا ببينه بو تو على لا ناو شانو جيانا تو ناو نبو تو الرقم نبوي تو باس نكراي علاش علاش جيانيش اوايا تو لفيلمك صد القيه هينات يعني برت يعني ام ديو يعني بيكريتو هيش استفادت نبو کاتوش بخوی خاله کی زور گرنگ و مهمه که بزنه تو رولت چیه و کاریگری چیه دیاره نوبره که کم ورده گرین و دین و کامل خالی بسیط ما و لکوتایی برنامه که با جناب تانی بسته کن سر کوتو با باش سلای خواهی گورتان لبید بردوامین لبرنامه کتب ناسی و لکتبی چون گنجاو ترین بواری خوندن لزنکو تا دیاری دکید نوسر کاروان خلیل دیار آماجه من پیکد لکتب خانی سایه هی لستمانی و لکتب خانی حاجی قادری کوی هی لحولیر عزیزان نوسر لبرگی که تراشتی که زود جوان دلد دلید لشانوی جیانه لولاته لمملکته سالانه بسدان هزار دبلومو بکالوریوس تخرج کات بسدان کس دبی به دکتور به مهندس به محامی بلم اوانی کله نو کوملګاده دیارن اوانی میجو تو ماریکات اوانی که خزم کسوکار او عشرت پی د زانید اوانی که لنو خلکا وکول کاریګریان هبه پنځه دستش میریت تو بریار بده تو لو جوړه کسابید که وکول رشای ولات او مملکت زیاده کاتو نقطه نبیت خال نبیت یان تو شیر پنجی خود لجیانه دیاری دکید او بریار به دستی خود
نسد دلیل بریار بدستی خودت من نتوان بریار بودم برام تو بریار بده لو تو چی دوید لجیان اگر نه نتوانی سرکودوبی تنانه نسر قصه کی بنجامین فرانکلین دینه تو دلیل اگر دتیوید پاش مردنت ناود بمینه دوشت بکه یان کاری کی وابکه کباست بکن و شانی نوسین بید یان شتیک بنوسه کل دهاتو شانی معنو بس کردن بید و تا شتیک بکه کبنوسرید و یا خود شتیک بنوسه کباز بکرید لم دو هنوز زیاده تی نبره تو اگر هر چی کی تر بکی زور بدگ من خلق باسی پاره و سر و تو سامانی خلقی کی 10 سال 20 سال پیش است قبل پاره هبو وابو دو کسی که از د معجبه به پاره بلام خلق معجبه به ایش به کار به کسبی به پیشا به قسکانی به وتکانی به هولکانی به کوشکانی به خدمت کردنی به برهم داریتی به خدمت کردنی کوملگا به خدمت کردنی دین به خدمت کردنی جیان به بلاو کردنوی دین به بلاو کردنوی کوردایتی به بلاو کردنوی زانست و زانیاری به بلاو کردنوی روشنبیری به خدمت کردنی و کسی آفرتی بیناز مندالی بیناز به ما بله به ما دمینه تو بوی تو لم خاله نوسر دیو پیت بلید چی دوید و تنانت بسی هاوکشی اک دینید که چون بتوانی به خالکان بینوسی آیا من حزو ارزوم چیه و آیا توانی زانستیم چیه و چی وانه اگ بمن باشه و چی بواره که توانم من خوم جانی خوم برو پیش برم که امیده کم بیخوننو خالی بشی پینجم که برو کتایی کتی بکده چی نوسر لا نزی که دل اپره بسی اده که چون زانیاری کو که تو چون سپورکان بناسم و چون زنیاری کوکم و چون بتوانم پیشکان بناسم و چون بتوانم لاین کاریگرکان بناسم و چون بتوانم پرسو رایک بکنم پرسو رایج بکنم با دورو بر نصر بچن خالق دهینه دل تو اگر توسط چاوکانی کوک نوی زنیاری طبیعی کن بر رایج کردن دوم بخوان نوی زنیاری کن سیم با بجداری کردن لحن کور و سیمینار و هندی شوینه چوارم بسردانی میدانی بم چوارم نبتوانه توانی و حتی تو دبید هول بده لم بوارانه و تو بتوانی به جوانی و مضبوطی و حتی اگر تو رایج نکی اگر خواننده زنیارید نبید و لری کتاب و گوار و لسر و سرچاوانه و اگر تو بون اونا بجداری نکی لهندی شون و مکانه سدانی مکتبی بکی سدانی زنکوی بکی سدانی بون اونا مثلا کیلگی بکی سدانی معملی بکی بزنی ام اختصاصی تو لدعه تو ایشکی چیه پیشتر مونی جیولوژی می نایوا زمیناسی یان بون اون پیشه کی هندسه یان له مو بارکان هندسه بزانی معماری لچو ایشکا بزانی شهرستانی لچو ایشکا بزانی بشی کارګرو ابرو لچو ایشکا بشی بانک لچونه سدان کی یک دو بانک نکردو تو چی ته بشی بانک کان نابی عزیز کم دبی بزانید دبی سدان کی سدان کی بشی شانود نکدو لژن ته چوار شانود نبینو ته چی ته بشی شانو له هنره سردانی بشی میوزیک نکرد و تو بشی بشی میوزیک لجنت پنجت بکار نه نه بو کمانج یک بو شت یک بو پیانو یک اتیو بشی تم بشک و ته براسی تو من لیره و پیتلم بداخ و دلم امیدم کما کتو بتوان لده تو سر کتو بیچ که تو نتوانی کومل زانیاری ورگری که تا سردانی میدانی کش بخوی خالی که گرنگو مهمه تنانه دروازه دوم الان پیش ناسی که آیا باری تندرستی لانی جستهی رولی تیه هیا آیا کسایتی و خاصت بو او چیه آیا توانه و آرزو رولی چیه آیا هلی کار رو بواریه چیه بمو تو پیش کده ناسید بمو تو پیش کده ناسید یعنی تو برای زگره که تو درجه کم شمولی زنکوی پولی تکنیک بشه تو بیکانه که زور باشه بلام آیا پرستاری بشی سر کردن شکاری نخوشی تندرستی و کومل همو بشکانی تر آیا کامیان لگل توی آگونجه مادم تو علی درجه کم شمولی همو یک ریزی مگره باو کسان مالی که فرم کرد با پرکاتو بله ولی عتیل خود باعث رزانی بام پرکارو نه خیر من به حیاتی لتو باعث نزنم تو لصتا هفته هشتا ولام للای تویا اگر با اختیار فرمی بود تو پرکر دو با من مال که عکتور خود عبقرید خود تو دکتری بام پرکارو نه خیر عزیز کم من عبقری نیم تو عبقرید با خود تو خود ناسی تو خود ناسیت هیا تو دهاتوی خود ناسی من بود پرکامو آروم و بای بای دیکم بلام تو 40 سال 50 سال ترم پرچه ورقه ای فرد پیویا که تو خبیر نبوی بون من تو خبیری لکمپیوتره من معماریم بود نوسیارم نبروی درجه که برزه جا کم جال برزه کنم بود پرکم و مت لسر کو کمپیوترم بود ننوسی که وقتها تمردن من فشلم بتوی نه من موری فشلم داله تو چون که تو شهر زابوی لکمپیوتر من هندسه کمپیوترم بود ننوسی تو شهر زابوی لاتصالات و لپیوندی من هندسه اتصالاتم بود ننوسی تو خبیر و شهر زابوی لپرستاری که چی من دام نای بوسر کردن
پرستاری بون من تیکلاوی خلق و قصه کردن و هرسو کوتو عیاده و املا او لاو بون و نقاوشی پیویسته من نام دام نای بو سرکردنش تنها و تنها لپشتی نخوش و اوستی تنها و تنها بنجده با نخوش و بحیاتی خلق نابین و عیاده وشتی تر دورو برو نابی و تیکلاوی خلقی زور نیا و تیکلاوی قاوش وشتد نیا دام نای بو سرکردن چکا من نم زانی لبرو من بونه لبشی سرکردن دوام اکم کواتا من نم زانی بوی من نمزانی عزیز کم دبی همو خاله کان جبهجه کی گنج جوانکان کچ جوانکان کور جوانکان دبی همو زانیری کان و ام جوره کتابانه تخوند بیت همو زانیری کان ورګت بیت تو توانی سرکوتو بیت تنانت ل کوتای ل بشی ششما باسی هاو کشی سرکوتن دکات دله گتو بیت سرکوتو بیت ولنه وتو نو هتا صو هج دبن زیکن شنو دلا پر باسه کات دبیت رفقت هبه رفق وتا ار ارکا رکا وتا رغبه ارزو قدرة توانا وفرصة واتا اگر تو نتواني رفقة هبه واتا نتواني حزو آرزو تهبه ونتواني تواناي خود لو بواريا بدوزي توا ونتواني درفتش تهبه اجل سد درفت بكي كواتا تو نتواني سرکوتو بي واتا نتواني لبواركي خوتا اسبي خوتا بدي ونتواني سرکوتو بي كواتا وجبو خوي خالكي گرينجا لدنزيكي دلا پر ريا باسي هاوكي شكاني سرکوتنت بوكا لأستو بيطالة تو چون بتواني لطبع سرکوتو بي توله چون بتوانی لهندسیات سرکوتو بی چون بتوانی قید چکا ما حدت هناوا لما حد شابش کارگیرت هناوا رنگ رود زور بدلد نبی چون بتوانی لم بشوا چون بتوانی دوائی لده هاتو بی بی بکالوروس بی بی ماستر بی بی دکتورا چون بتوانی به دبلوم یک تو کم تازو لگناو کملگا شوین پی خود بدوزی توا چون بتوانی لبشی اعلامی ما حد رکاک تو دبلومی شو بشی اعلامی شو زور دلم پی خوش نید چون بتوانی لما ولده هاتو تو فلم دروس که تو بونونه بگی به نفریک تو سینما دروس کی تو بتوانی بونونه کورت فلم دروس کی چون بتوانی تلویزیون و رادیو ستلایتکان کوردستان ممنونی تو بن تلویزیون لتو فلم لتو بکرن دوبلاج لتو بکرن خو جاری وه دوبلاج کی جاری وه بچندین دفتر اکرن چون بتوانی تو لگل کومل گنجی کی خریجی اعلامه کورت فلم دروس کن همو تلویزیونکان ممنون بن بچندین دلار لدهاتو لتو بکرن کاتوش بخوی خاله کی گرنگا بس بو مرجی رفقت هبه رفقك واتا وتمان رغبة واتا قدرة واتا فرصة همو درفتا كان بدو زيتا وحزو آرزو تبيت وتواناي خوش اتيا بقوتو بهز بكي بويا نوسر زور بجواني باسي كردوه و آماجي بيه كردوه كا تنانات نوسر باسي اوه دكات دليت وشيه كي تارق سويدان دينا تاو دليت تارق سويدان دليت من خارجي نوتم بلام هستم كرد لبواري نوتا من ناتوانم اسبي خوم تاو دم رد ديليتم كرد کجان موا من چوم بواری که ترک ابداع و داهنان و کور و سمینار و اویا بوی سرکی کابرایا که هم مادی هم معنوی هم کوملایتی هم دنیا هم قیامتی خوی هول داولن بواری سرکوتو بیه خورنگ منو توش بلین بابا خلیج هر نوتا اوی خریجی نوت بتامن بو معلوماتان دکتور طارق سویدان دکتورای هیل نوتا ولولاتی که خلکی کویتا و خلیجش هموی هر بون من تجارتی نوتا بلام ام بو بنفرا شارزاب و چوک هاو که شی سرکوتنی زانی و هولی داون لبواری کترا ابی چن کس هبی لگل طارق سویدان خریجی کدو و دکتورای نوتی آنی و منو تو هر ناوی نزانین امریت و میجوش تو ماریشی ناکا کتایی پی دینین لکتبکا دیارم کتبا خوی لچن بشی که زور پیگ دید اما شش بشمان باز کرد لبشی حوتما باسی ویزگی دن لیعی دکات چون پشتت بخوا قایم بید چون پشتت بو قایم بید که خالقی که گوره هیا که اگر هندیشتیش درجت نه ناوا کولیجی که بدلی خوشت نه ناوا چون بتوانی لوشتانش که استاکی لبردست هیا و قدر بوی گنجانوی تا چون بتوانی چه جیلی ورگری تناند قصه یکی دلکارنجی دینتو دل اگر قدر لیموی که تالش بده به من هولو دم شربتی که زور به تامیلی دروز بکم و تا مونی شد نی همو جاره شیرین بدری بدسته جاری واشته کی تال و مزریشا برام تو توانی شربت کی به تام و لذت لی درست کی بوی بتوانی لژیانه و تا چه جی لورگری و تو بتوانی سرکوتو بتنن و سرباسی و دکاده خوای گور درگاه کی لدا بخات رنگ درگاه کی تریش لب کاته چندین کس ی طبی نه نه و برام دعای زانی مانه بشه کی تربو بخیر و برکت چندین کس مان بینی و هزان کوی نه نه و برام دعای پیمانگایک بو بخیر و برکت استلوات چه لولاته کی زور پیشکوتو بی و جنسیک و رگ نامه کی ولاته کی زور گورو کمن خوم خلق کیوان اسم گورو عظیم شهابی و اس شهاده کی بر زهبی و سچاوی کی دارای زور باشه بکواته بو تو مخلطی وزگیت دل نای بو خود روسکا و کوتای بشی هشتمش بس او دکات کا دروازی برنامه رجیب و آینده لا پرستو سیوک و تا صوت شلویک
نوسەر باسی چۆن دەکات کە چۆن بەرنامە ڕێژی بۆ خۆمان بکەین و چۆن خەونمان هەبێت و چۆن ڕوانینمان هەبێ بۆ داهاتوو و ئایا ئامانج و پلانمان هەبێ بۆ داهاتوو ئایا تو یەکسەری ئەچیتە تۆپ ئامانج و پلانت چییە ئەچیتە هەندەسە ئامانج و پلانت چییە لە یەکەم ڕۆژەوە لە پەیمانگا وەرە گیرەی ئامانج و پلانت هەیە لە داهاتووە بیکەی بە بەکالۆرس و بە ماستەر و دکتۆرا لە شوێنێک وەرە گیرەی ئامانج و پلانت هەیە چۆن بتوانی سود لەوە وەرگری یان وەکو هەموو زۆرینی ئەو تەلەبانە چوار ساڵی زانکۆ و پەیمانگا تەواو دەکات جگە لە پارچە ئەی فۆڕێک و چەند شتێک چەند هاوکێشەیەک چەند یاسایەک سێرەکەی تەنانەت لە بوارەکەی خۆشیا شارەزان نییە دەمیشەکەی تۆ لە کاکتۆر هیچیان فێر نەکردین ئاخر تو ئامانج و پلان و بەرنامەت نەبوو ئەگەر پلانت هەبوایە لەگەڵ هەموو مەعلوماتە نەزەڕیەکانە بەرنامەت دانا بۆ مەعلوماتە ئامەلیەکانت چۆن بتوانی لە ڕوانگەی کردداریشەوە تۆ خۆت بوی بە گەنجێکی سەرکەوت تو لە ژیانەوە چۆن بتوانیت دەروازەیەکی چاک و مەزبوط بکەیتەوە بۆیە نووسەر چەندین خاڵی باس کردووە کە چۆن بتوانی لە ڕێی پەیامەوە چۆن بتوانی لە ڕێی خەون بینینەوە خۆت سەرکەوتوو بکەی وا چۆن بتوانی ئامانجەکانت چۆن بێت کە ئێمە ڕەنگە نتوانین لەم بەرنامەیە باسی کەین ئامانجەکان چۆن دابنی و چۆن ئامانجێکی باش و چاکدانی ئایا بڕیاری تەندروست لەگەڵ بڕیاری ناتەندروستە جیاوازیان چییە کە لاپەڕی 142 فێر دەکات و پێت دەڵێ بە هاوکێشەیەک ئەگەر بڕیاری ناتەندروست بدەی ئەم هەڵانە دەکەی ئەگەر بڕیاری ناتەندروست بدەی ئەم باجانە ئەدەیتەوە لە ژیانتە وریا بە پەلنەکەی بۆیە نووسەر زۆر بە جوانی لە نزیکی 140 ئەوەندە لاپەڕەیە لە چەند بەشێکە نزیکی 7-8 بەشا کە 8 بەش بوو بە جوانی و بە مەزبووتی بە 75 کتێبەوە بە 75 سەرچاوەوە کە کورتی کوردەوە لەم کۆمەڵە لاپەڕە کورتە جوانەیە بە جەنابتان دەوێت بێتان بڵێت چۆن گونجاوترین بواری خوێندن لە زانکۆتا دیاری دەکەیت ئێمە دەستخۆشیمان هەیە بۆ کاروان خەلیل بە ئومێدی کە گەنجانە بیرەکاتەوە و گەنجانە دەنووسێت وە جلەم جۆرە کتێبانە زۆر بێت و لە کۆتایی دیسان و بیرتان دەخەمەوە تکا لە کتێبخانەی سایە لە سلێمانی هەیە و لە کتێبخانەی حاجی قادری کۆیی هەیە لە هەولێر ئەم کتێبە بدەستخەن بۆ خۆتان قوتابیانی ئامادەی و دایکان و باوکان بۆی بیخوێننەوە و فێر بن چۆن بڕیار بدەن بۆ ژیانتان سەرکەوتوو بن تا کتێبێکی تر و بەرنامەیەکی تر بەخواتان دەستپێرم خواتان لەگەڵ